هولیر بسی افرازو هزار و سیصد بیروا سالانه لورزی هاوینو تنانه لورزی زستانیش گرککانی بی او دبن لەگەڵ بێ ئاوبوونی گەڕەکەکانی هەولێر ئیدی خەڵک ناچارە لە ڕێگای ئەو تەنکەرانە و لەسەر جیرفانی خۆیان ئاوی خواردنەوە دابین بکەن. وڵای لە مێژم مانگ زیاترە. ئەرێ وڵای مانگ زیاتر بێ ئاوی. وڵای هەنە جوان دەکڕن بە تەنکەری. هەنە جوان ئێواران قیش قیشە دێتن وەری دەگرن و دوای دەبڕێت. بەس ئەو کوڕانە وەڵای باش نییە. زور خراب والله وبالله يعني وعاولة مبردة يعني بعرع عار بس اللي ما رنديني لو كران لو كران ديني عايشي كذا كان كاتي ايش خلصي قرق اجار نشينا كان لبي اويدا اقريان ليه الله جيريت ودرجينا شرشخام بو نار زياتي دربرين لەگەڵ هەموو ئەو بێئاوەی خەڵکی شار بەشێکی هەولێر کە بە زۆنی زێڕین ناسراون و دیواربەندەکانیان بۆ ئەوەیە خەڵکە ئاساییەکە تێکەڵیان نەبێت وەک چۆن لە کێشەکانی دیکە نەبایان دیوە و نەباران لە گرفتی بێئاویش هەروان سەرباز محەممەد گەلی کوردستان هەولێر